میوانداری خاتوونێکی دەستڕەنگینمان کردووە کە کۆمەڵێک کارمان بۆ ئەکا ئێستا لە نێو ستۆدیۆیا وەک ئەزانن کە پرۆگرامی ڕۆژێکی نوێ بەردەوام هەوڵی داوە خاتوونە دەستڕەنگینەکان لە تەواوی ئەو ناوچانەی کە لە ئیتر هەر کورد بن ئێمە ئەتوانین کە بیانهێنە نێو پرۆگرامی خۆمانەوە ئیتر گوێ بەوە نادەین کە لە نێو کوردستانە ئەژین لە دەرەوەن بۆیە ئێمە بەردەوام هەر یەکێک لە پێشکەشکارەکان هەوڵی ئەوە ئەدەین بەردەوام ئەگەر خاتوونەکان لە دەرەوەی وڵاتیش بن ئێمە پەیوەندی لەگەڵیان دروست بکەین و کاتێک کە سەردانی کوردستان ئەکەن هەوڵ بدەین کە بیانهێنینە پرۆگرامەوە. خاتوو ڕەندە یەکێکە لەو خاتوونانەی کە کاری دەستڕەنگینی ئەکا هەوڵی داوە لە ئەو بابەتانەی کە بابەتی بەکارهاتوون ئاری زۆربەی کات فڕێ ئەدرێ ڕەنگە ئێمە زۆر بیرۆکەمان نەبێ بۆی هەوڵی داوە کە ئەو لە ڕێگەی ئەو بابەتانەی کە جارێک بەکاری هێناون دووبارە کارێکی نوێیان لێ دروست بکاتەوە ئیتر بۆ ئێکسسواراتی ناو ماڵ بێ بۆ ئێکسسواراتی خۆت بێ بەکاری بێنی ئێستا خاتوو ڕەندەمان لەگەڵە خاتوو ڕەندە گیان سڵاو لێ بێت و ئەم کاتەو باش. بەخێر بێیت. زۆر سوپاس. بەخێر بێی سەرچاوان. حەزەکەم هەر لە دەستپێکی کارەکەی خۆتەوە دەست پێ بکەی سەرەتا کەی بوو دەستت بە کاری دەستڕەنگینی کرد و خۆت هیچ بوارێکت تەواو کردووە کە یەک بگرێتەوە لەگەڵ ئەو دەستڕەنگینیەی کە ئێستا هەتە؟ بەڵێ من پەیمانگای هونەرە جوانەکانم تەواو کردووە ساڵی 2010 بەڵام بۆ دەستپێکردنی ئەم کارانە پێم وابێ ساڵ و نیوە دوو ساڵە بەڵێ ئەو کات دەستم پێ کرد. هەر حەزی خۆت بوو یان؟ ئیتر بێگومان ئەوە یەک ئەگرێتەوە لەگەڵ کارەکەی خۆمان چونکە پەیمانگای هونەرە جوانەکان بەشی شێوەکاریم تەواو کردبوو بەڵێ حەزی خۆم بوو بەڵام دەرفەتێکی وا نەبوو کە بتوانم پیشانی خەڵکی بەم ئیتر ئەو دەرفەتە ڕەخسا و منیش توانیم ئەمەش کارەکانی خۆم دەرفەتێکی بکەم. ترە ئەمەش دەرفەتێکی ترە بۆ ئەمەش کارەکانت دەرفەتێکی زیاتر ترە. ببینی. ئێمە بە سێهەمین جارێتی ئەمە بە سێهەمین جارە. خۆشحاڵیەوە لەنێو بێتە نێو پرۆگرام پرۆگرامی ڕۆژی نوێ ڕۆژێکی نوێ. بەڵێ خۆشحاڵین. ئێمە زۆر خۆشحاڵترە بین. جا زۆر سوپاس. ئەگەر باسێک لە کارەکان بکەی یەعنی چی دروست دەکەی بە دیاریکراوی؟ شتێکی دیاریکراوت هەیە بڵێی من دەستڕەنگینیەکەم تەنها لەم بوارەیە یاخود نا بیرۆکەکانی تۆ فراوانن هەر کاتێ تۆ شتێک ببینی بەکارێ هێنابێ لە ماڵەکەی خۆتا بیرۆکەیەکی تری لێ وەرئەگریت و دووبارە بەکاری بەڵێ ئەهێنیتەوە. شتێکی دیاریکراوم نییە وەکو بینەرەکانیشم بینیبێتیان قەت حەزم نەکردوە لە یەک شتا خۆم بگرمەوە بێگومان ئەگەر تۆ لە یەک شتا خۆ بگریتەوە یەک کارە زۆر سەرکەوتووترە بیت بەڵام دایمەن حەزم کردوە شتی تازە فێر بم هەموو شتێ بزانم و دووبارە بەکارهێنانەوەی شت هونەری recycling ەوە زۆر گرنگ بووە لەلام ئەو شتانەی کە بەکاریان ناهێنین لە ماڵەکانمانا توانین بەکاریان بێنینەوە دووبارە و دەستکارییان بکەین زیاتر وەکو شێوەکەیان چی؟ بگۆڕین. زیاتر وەکو چی؟ وەکو چی؟ با من نموونەیەکت بۆ بێنم من دوو لەوحەم هەبوو لە ماڵەکەما هی خۆم نەبوو بەدڵیشم نەبوو هەڵم ناواسی ئەو دوانەم تازە کردەوە پێم وابێ بۆم نەناردن تاکو پیشانی بینەرەکانی بەن بەو شێوەیە و تازەم کردەوە وەکو پێم وتن شێوەکەیم گۆڕی ڕسمەکەم گۆڕی کردم بە شتێکی تر کە زۆر زۆر جوان بوو زۆر بە دڵم بوو و ئێستاش لە ماڵەکەی خۆما هەڵم واسیوە دووبارە زۆر شتی تر. ئەگەری ئەوەی هەیە دووبارە سەیری ئەو لەوحەیەش بکەیتەوە. ئەویش بگۆڕیتەوە. سێ بارە سێ بارە گۆڕانکاری بەسەر ئەوەشا بهێنیتەوە بێگومان بیرۆکەیەکی تازەترە بێگومان ببێ. ئەمەش ئەم جلەش کە ئێستا لەبەر دەستمە بێگومان هەر وەکو هونەرێکی recycling بەکارئەهێنرێ پێی ئەوترێت تەقریبەن چونکە ئەمە تیشێرتێکی سادەیە دەستکاریەکەین و شتێکی لەسەر تۆ دروست نەخشی ئەکەین لەسەر ئەکەی؟ نەخشی لەسەر ئەکەین کەواتە ئەمەش هەر ئەکەوێتەوە قاڵبەوە. بە دڵنیایەوە. جگە لە جلوبەرگ و تابلۆ دەستکاریشی تریش ئەکەی؟ دیزاینی ناوماڵ و. دیزاینی ناوماڵ بەڵێ زۆر حەزم لێتی من خۆم ساڵۆنم هەیە لە وڵاتی نەرویج هەر خۆم دیزاینی ساڵۆنەکەم کردووە هەموو شتێک خۆشە دیزاینی خۆ بیکەی نازانم من ئەوم خۆم حەزم لێیەتی. خۆی من ڤیدیۆکانی خاتوو ڕەندم دیوە ئاری بە دانیشتووم بە دیاریەوە بەس نا لە پەیجەکەی ئەها هەموو مەجالەکانی تیایە بەداخەوە خەتای خۆی بوو با ئەوەش بڵێم کەمێک لە ڤیدیۆکانی بۆ ئێمە ناردووە بۆ ئەوەی کە بینەرەکانمان بیبینن ئاری ئەزانی کچێکە ئینجانەی هەبێ دروستی ئەکا ئەیکاتەوە بە شتێکی تر ئەیکا بە ئێکسسوارێکی ناو ماڵ بۆ نمونە من ڤیدیۆیەکیانم بینی زۆر کاریگەر بوو لە لام ئەو ڤیدیۆیە مەتبەخەکەی کاشیەکی پشتی مەتبەخەکە هەیە کە پێویستەکا لێرە وەستا و چیمەنتۆ و ئەم شتانە بیکات بەڵام خاتوو ڕەندە خۆی بە دەست و پەنجەی خۆی ئەم لای ئێمە کارەی زۆر کردووە. جار ئەوترێت هەندێک کار کاری ژن نییە. دەی بۆچوونی تۆ ئەوە تا تۆ کاشی و وەستای کاشیشی. ئەو قسەیە کفرە بەڕاستی چونکە ژن و پیاو فەرقی چیە ئێمە هەردووکمان هەردوو لا یەک توانایان خوا بە یەک شێوە دروستی کردوون بەس ڕەگەزەکانمان جیاوازە لەبەرئەوە خانمەکانی ئێرە وا ئەڵێن ئەمە ئیشی پیاوانە نایکەین بە جدی من ئەو شتە نازانم ڕێک ئەبێ وەکو. وەکو پیاو پیاو چی بکا منیش ئەتوانم بیکەم بۆ ناتوانم بۆ نینۆکە درێژانەشەوە. باش با دەست پێ بکەین بزانین خەریکی چیت ئەمڕۆ تیشێرتێکی سپیە ناوە و پێم وابێت گوڵەبەڕۆژەیەکیشی لەسەر دروست دەکات و هەندێک دڵیش فڕیون فڕیون باڵیان گرتووە ئەمە زۆرینەیم دروست کرد بۆی وتم وەکو بەرنامەکەمان کاتی کەم بێ پێم خۆش بوو هەنێکی دروست کەم لە ماڵەوە تۆزێکی ماوە لێرە تا تۆ سەرقاڵە بیت وانە هەندێک لە دیمەنەکان دەبینین با پێکەوە بینەر بین بۆی بزانین خاتوو ڕەند لەتیف دەستڕەنگین هەندێک لە کارەکانی با هاوکارانم بیخەنە سەر شاشە بۆی پێکەوە بینەری بین بۆی بزانن خاتوو ڕەند ئەو کارانەی کە ئەیکا لەنێو تۆڕی کۆمەڵاتی خۆشیەوە لەنێو پەیجەکەی خۆیەوە بڵاوێکاتەوە بەشێک لە کارەکانیتی هەروەکو ئێستاش کە لەنێو ستۆدیۆ هەیە ئەمە نەخشی پەپولەیە وانیە؟ با تۆزێک باسیان بکەین بەڵێ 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 ئەمەش هەر لەسەر تیشێرتە؟ ئەمە لەسەر مادەیەک کردوومە پێی وترێ فوم ئەو نەخشەم بە وەکو دەزوویەک وایە وەکو تەقریبەن وەکو خوریەکی باریک وایە دوایی بڕیمەوە یکەینە سەر هەر جلێک کە خۆمان حەزمان لێ بێ بەو شێوەیە. ئەمەش هەر لەسەر جل و بەرگ ئەبێت یاخود بۆ. ئەتوانی بیکەی سەر جانتا زۆر شتی تر بەس ئەوانەی کە بۆم ناردی زیاتر لەسەر جل و بەرگ بووە بەڵام تۆ توانی سەر شتی تریش بەکاری باش بێنی. ئێستا یەعنی تۆزێک کارەکەت گۆڕیوە بۆ ئەوەی زیاتر بڕۆی بەلای جل و بەرگا؟ بەڵێ تۆزێک کارەکەم گۆڕانکاریت گۆڕیوە. کردووە تیا؟ گۆڕانکاریەکم کرد بەڵام بەجدی حەز ناکەم بەس لە جل و بەرگا بێ بەس تر سوتفەی کردووە ئەم فەترەیە زیاتر جل و بەرگە چونکە بەراستی ئیستاش خۆم چۆن بڵێن سەرقاڵی جل و بەرگم دیزاین جل و بەرگەکەم ئەمەی بەریشم هەری خۆمە. ئەگەر پیشانی کامێرەکەشی بەی سوپاست دەکەین دەستت ئاواهی ڕاگری چونکە دەستت خۆش بێ ئەمەش هەر کاری خۆیەتی بەڵێ دەستەکانت خۆش بێت. ماشاءاللە دەستڕەنگینی لە کۆمەڵە بوارا هەیە. خاتوو ڕەند ئەم بیرۆکانە کە هەتە تەنها بیرۆکەی خۆتە یان خەڵکێکیش هەیە داوات لێکا بۆ کردوتە بە پیشە ئەمە یانی وەکو سەرچاوەیەکی داهات سەرچاوەت سوودی لێ وەرگرتووە؟ بەڵێ بێگومان وەکو وتم زیاتر ئەمانەی کە لەسەر جل و بەرگەی کەم من وەکو وتم کردومە بە پیشەیەک توام بڵێم پەیجێکی خۆمە تەنیا بەس هی جل و بەرگە تێکەڵاوی کارە دەستەکانم نەکردووە چونکە حەزەکەم ئەویان وەکو کارێک بێت وەکو ئیشێک بێت بەڵام بۆ فکرەکانی ترم کە هی خۆم بێت بێگومان ئەتوانم بڵێم زۆرینە هی خۆم نییە چونکە تۆ خۆتەزانی تەکنەلۆژیا زۆر پێشکەوتووە زۆرینەی لە یوتوب لە پینترێست لەو شوێنانە وەرەگرم بەڵام بە زمانی کوردی نیە من حەزەکەم کوردەکان خانمە کوردەکان سوود لەمانە بینن زۆر خۆشە کەسێک بە زمانی کوردی شتەکانە بۆ باسکا. ئەگەر کەسێک نووسینێکی بە کوردی بوێ لەسەر تیشێرتێ ئەو کاتە چی ئەکەی؟ خۆ ئەو کاتەیە خەتاتیشی پێویست ئەی تەبعەن نا نا باشم دەستی تۆ زەینم هەیە ئەتوانم جوان شت بنووسم. بەلێ باشە خاتوونەکان کە بینەری پەیجەکەی تۆ ئەبن کۆمەڵێک ڤیدیۆی فێرکاریش بڵاو ئەکەیتەوە لەگەڵ کارەکانتا هەوڵەدەن دووبارەی بکەنەوە و ئەگەر پرسیارێکیان هەبوو لەسەر ئەوەی کە زیاتر ڕوونکردنەوەیان بدەیتێ تا چەند بە دڵێکی فراوانەوە هەوڵ ئەدەی لەگەڵیان بۆ ئەوەی ئەوانیش ئەگەر بیانەوێ کارێکی تایبەت بە خۆیان دابمەزرێنن بتوانن کارەکە بەڵێ دابمەزرێنن. من زۆر زۆر خۆشحاڵم بەوەی کە توانیومە لە هەنێک کاری سەرەتاییەوە من بە وەکو پێتان ئەڵێم لە دەمی خۆیانەوە ئەم شتانەم بیستۆتەوە کە بوون بە خاوەنی کاری خۆیان زۆر دڵخۆشم ئەکات چونکە خۆم پێویستم بەمە نیە وەکو داهاتێک بۆ خۆم بۆیە پێم خۆشە کەیزانم بەڕاستی فێری خانمەکانی بکەم تاوەکو بێ بە کارێک بۆ خۆیان جا کەواشی لێهاتە زۆر دڵخۆشم بۆ و بێگومان پێویستیان بە ڕوونکردنەوەش بێ من کە پیشانیان نەم بێگومان ئەگەر شتێ تێنەگەن ئەبێ ڕوونیشی کەمەوە. بە دڵنیاییەوە. تۆش نووسیت واتە ئێستا ئەم پەیکەری دەستانە پێمە بە دەستی منداڵە وانیە؟ ئەوە دەستی من و مێردەکەم و کچەکەمە. خوا لێکتان نەکات. زۆر سوپاس. باسیشی ئەکەی چەندێک پێویستە و گیراوەکە چییە چی بێگومان نییە واتە بێگومان. مەبەستە لە پەیجەکەشتەوە خەڵک فێرکاریش بێت. ڕێک ئەوە مەبەستەکەمە چونکە بەڕاستی نامەوێت بەس ئەوە پیشان بەم کە من ئەوە ئەزانم دروستی کەم حەز ئەکەم ئیتر لەوانەیە ئەژین خان شتەکانی بینیبێ بە تەواوەتی هەموو شتەکان بە وردی بۆی کە هەوڵم ماوە کە ڤیدیۆکە دروست ئەکەم هیچ پرسیارێ نەمێنێتەوە بۆی لێم بکرێ بەس تەنیا ئێستا بۆ نمونە ئەم مادەیە ئەوەی پرسیارە لایان لەکوێ دەستیان کەوێت بەس واتە ئەوە تۆ نهێنی ئیشەکەت هەیە باس کەی هەمووی هەیە ئەڵێ باس نەخێر ئەوە سڕی نا نهێنی من ئەوەم تیا ئەوە نییە نییە لەوانەیە ئەمە کۆمەڵێک کەس باشە زۆر. ئەمەش لەوانەیە کۆمەڵێک کەس حەز نەکا کە ئەو شتە ئەکەم لەبەرئەوەی بەداخەوە زۆربەی کات ئێمە لە پرۆگرام ڕووبەڕووی ئەوە بینەوە ڕاستە. زۆربەی دەستڕەنگینەکان کە ئەیانهێنین ڕەنگە لە پێشترا یاخود لە نێو پرۆگرامەکە پرسیاری یەکێک لە شتەکانیان لێ ئەکەین ئەڵێین نهێنی ئەم کارەی تۆ لە چیە ئەڵێ نهێنی خۆمە تایبەتمەندێتی خۆمە بە ئاخر کەس ئەوە ناڵێم. بێگومان داهاتی ژیانی خۆی لەوە پەیا ئەکا ڕاست. من ئەوە بۆ من. بەجی داهات بڵێن هیچ پێ پیا ناکەمەوە تەنیا دڵخۆشمەکە کە خەڵک فێرە منیش بێت. تایەکی پاسکیل بۆ نای تایەکەی لێ کردەوە و ویلەکەی بۆیاخ کرد و زەردی کرد و بەم جۆرە و جا زۆر هەستەکەم زۆر ئارەزووت لە گوڵە وەڵایی بەڕێژێ سوتفە بەکاری بوو هێنی زۆر سوتفە یانی وەڵا زۆر جوانە حەزم لە ڕەنگی زەردە زۆر ئەوە هیواتەکەی منە باش هیچ. گیتارێکیشی هەبوو ئاری پڕی کردبوو لە گوڵ بەس ئەوەی نەهێناوە لەگەڵ خۆی کام؟ گیتارێکی کۆن بوو پێم گیتارەکە وابێ. ئاخر گیتارەکە گەورە بوو چیم لێ بکردە. نا نا بە ڤیدیۆکان یەعنی ئێستا بمان ڕاستە بینیە. ئەمە لە کوێ هەڵەواسرێ زیاتر بۆ ئەمە لە دەرەوە هەڵم لە واسیە لە دەرەوە باڵکۆنەکەم هەڵم لە واسیە. باڵکۆن بەڵێ. یانی ڕوونکردنەوەی ئەوەش ی کە ئەم کارەنەیەکی بۆ کوێ بۆ باشە کوێ بەڵێ چۆن بێگومان. گونجاوە لە کوێ گونجاوە بێگومان. ئەمەیان چیە خاتوو ڕەند؟ وەڵا ئەوەیان چیە لە لە ڤایرۆسی کۆرۆناشە چێ تەپەتۆرە تەپەتۆر ئەمە ئا شلکەی دانە باشە. بەس هەر ئاوا بۆ جوانی بۆ دیوار زۆر جوانە. وەکو ئەکسسوارێک ئەمە بەکارئەهێنرێ. پشتی پێوەیت موشکیلەیە. ئەرە وەڵا بەس جوانە کوژێ. دیزاینێکی زۆر بە زۆر جوانە. دڵنیایەوە. زۆر سوپاس. باش. بیرۆکەی تازە بەڵێ مەسەلی بەڵێ. بیرۆکەی زۆر بە تازە و دڵنیایەوە. ناوازە. باشە خاتوو ڕەندە زۆر کەس هەیە ئەڵێ کاتێک کە ئەڵێی بۆ کارێکی تایبەت بە خۆت ناکەی ڕەنگە بەداخەوە ئێستا گەر ئێمە باسی لای خۆمان بکەین ئەوانەی کە خوێندن تەواو ئەکەن ڕەنگە لە ئێستا وەکو هاوشێوەی ساڵانی تر دامەزراندن نەمابێ بەردەوام پاساوێکیان هەیە بۆ ئەوەی کە بۆ کارێکی تر ناکەن ڕەنگە زۆربەیان بڵێن مەشغوڵی مناڵ بەخێوکردنین مەشغوڵی ماڵ و حاڵین تۆ ئەڵێی چی بۆ خاتوونانە یانی تۆ تەنها ئەم کارەت هەیە کە سەرقاڵی پێوەی یاخود ئەتوانی کە دابەشکاریەک بکەی بۆ تەواوی کارەکە؟ ناتوانم بڵێم باوەڕ ناکەم کەس بە قەدەر من مەشغوڵ بێت بەس زۆر زۆر مەشغوڵم زۆر یانی من ئەچم بۆ ئیش دەی بەیانی ئەڕۆم بۆ ئیش شەش ئێوارە یەمەوە وەک وتم ساڵۆنم هەیە ئەوەنە هیلاکم کێمەوە ناتوانم لەسەر پێم بۆستم یانی ئەوەنە هیلاکم یانی بە جدی ئەوەنەی من پێویستم بە ئیسراحەتە باوەڕ ناکەم کەس پێویستی بە ئیسراحەت بێت دوای ئەوە مناڵێکم هەیە ئەویش پێویستی بۆیە کە لەگەڵیا بی بەڵام تەنانەت کەسوکاری خۆشم پێ بڵێم بۆ ئەو کاتانەی بۆ ئەمە دای ئەنێ ئیسراحەتێ ناکەی بەس من هەستەکەم بەمە ئیسراحەتەکەم ڕێک بەمە ئیسراحەتەکەم جارێ تا سەعات دوانزەیەکی شەو دانیشم ڤیدیۆ دروستەکەم فێرکاری یانی نازم بۆ مورتاحە بم هەستەکەم تر هیلاکیەکەم دەرەچێ دوای ئەوە کاتێک ئەگەر تو حەز لە شتێ بێ کاتێک هەرە دۆزیت وەکو من کاتێک هەر بۆ دۆزمەوە. واتە پاساوهێنانەوە خۆ مەشغوڵ کردنە ئە بۆ کارێکی ئاوا و نەخشێکی ئاوا لەسەر تیشێرتێک چەندێک کاتت پێویستە؟ من ئەمە. یان ئەکەوێتە سەر نەخشەکە و. بەڵێ ئەکەوێتە سەر نەخشەکە بزەبت باش بۆ وت دوای ئەوە ئەگەر تۆ دەستی ڕەسمە هەبێت بێگومان شتەکە سەری ئەڕوات من ئەمە کە بۆم بۆ ئەم کەناڵم لێرە دروستم کرد دەنەشەو بۆی کە شتێک هەبێ کە عەرزی کەم باشە پێم وابێ هەمووی دوو سەعات شتێکی وام بەکارهێنا دوو سەعات بەس وەکو وتمان بەپێی ڕەسمەکە ئەگۆڕێ چی چ شتێک دروست ئەکەیت. باش کەرەستەکان چیە کە بەکاری یەن یەعنی ئەم تیشێرتە کە تۆ وێنەیەکی لەسەر ئەکێشی بەگمان ئەسە تیشێرتەکە سپیە سپی ئەگەری ئەوەی هەیە کە زۆر زوو چڵکن ببێ کە بێگومان. بەکاری یەنی دواتر ئەتوانی بیشۆی تێک ناچێ ڕەنگەکان بە شتن. بەڵێ هەوڵم ماوە دایمەن ئەو product انە بەکاربێنم کە هەیە لێرە و دەست ئەکەوێ بەس بەڕاستی نازانم ئەمە دەست ئەکەوێ لێرە یان نا تەسەورەکەم چونکە هەموو شتێک هەیە لە کوردستان ئەمە تایبەت بە جلە لێ نابێتەوە یانی ئەمە ئاویە یان بۆنی ئاویە یان ئەمە هەر جیاوازە؟ تایبەتی جلە وەکو ئی ئەکرلیک جلە وایە ئاها شلە باش. ئەمە کە ئیشەکەی پێیەکەی سا گەر بیشۆم لێ بێتەوە بەس ئەبێ ئتوی کەی دوای ئەمە ئتویەکەیت و بە باشی ڕاستەوخۆ ڕاستەوخۆ لەسەر ئوتوەکە لەسەر خۆی نا دائەنێی یا ڕاستەوخۆی پێویستە لەسەر کا پارچەیەک بێگومان ئەبێ پارچەیەک خام بێ شتێک لەسەری دانێیت و ئوتویەکەی ئیتر دوایی ئەتوانی یەکسەر بیشۆی لێ نابێتەوە. جۆری قوماش فەرقی هەیە بۆ نەخۆش بێگومان تۆ ناتوانیت لەسەر قوماشێکی نایلۆن بیکەی وانیە؟ چونکە حەتمەن هەم بەرگەی هینەکەش ناگرێ ئوتوەکە زیاتر فانیلە کاب و ئەم شتانە. ئەبێ ئەوانە بن کە ڕەنگەکان هەڵەمژن زیاتر بالضبط لەناویا جێگیر ئەبن. بەڵێ بالضبط وایە. کات وت ماندوو سەعاتت پێ ئەچێت ئەوە ئەوەندە ماندوو بوون و ئیتر تۆ. ماندوو نابم. سەیرکە ماندووبوون مەبەستم ئەوەیە تۆ ملی بۆ خوارەکەیتەوە بێگومان کۆمەڵێک بەتەئکید. گرفتێ ڕووبەڕووت ئەبێتەوە. بەتەئکید. ئاسایە باسی نرخ کەین؟ من ئیشەکان. بە دیاریکراوی نەیڵێ نا مەسەلەن نافرۆشم. نزیکی بۆ ئیشەکانی نموونە. هەر نافرۆشێ. نایفرۆشم. نایفرۆشی؟ هیچی نافرۆشم. ئەی لە سەرەتاوە وتت ئەیکەم بە پیشە کردوومە بە پیشە. ئەوان ئەمە نا ئەمانەی کە. ئەوانی تر ئەوانەی ئیشی دیزاینەکانی دەستی تر. زۆری تیایە و ئا دیزاینە باش. بەڵام ئەمانەی کە فێرکارین بەس جی ئەمانی تر وەکو وەکو فێرکاری خولیایەکی دانانێ خۆتە. بەڵێ بەس ئەوانەی کە فێرکارین هیچی نافرۆشم تەنیا فێرکاریە واتە هەدەفەکەی من. خولیاکەی ڕەندە تەنها ئەوە نییە خۆی. کارەکە دروست بکا خولیایەکی تریشی هەیە ئەوەیە کە فێرکاریەکە بڵاو بکاتەوە کەسانی تریش سوودمەند بن لێی. بەڵام پێم خۆشە ئەمە بکەم بە کارێک ئەم شتە چونکە ئەمە تازە دەستم پێ کرد زۆر جوانە ئاساییشە کە تۆ فێرکارێکی بڵاو کەیتەوە چونکە وەک وتم هەموو کەس ناتوانێ وێنە بکێشێ ئەوەشی ئەتوانێ لە من باشتر بکا من زۆر دڵخۆشە بم چونکە دایمەن تەلەبە لە مامۆستاکەی زیرەکتر دەرەچێت ئەو قسەیەم وتووە زۆر خۆشە یانی کەسێک فێرکەی بزانی زۆر لە تۆ زیرەکتر دەرچووە من من بۆ زۆر مرتاحم بەس لەوانەیە هەندێک کەس هەنێ مامۆستا هەبێ وا نەبێ. کەسێک بڵێ لە ڕێگەی پەیجەکەی خاتوو ڕەندەوە فێر بووم ئەوە ئەوە بۆ زۆر تۆ زۆر دڵخۆشمە زۆر. بەدڵنیاییەوە. ئەوەی ئەو قاڵبی دەست و شتێک کە پیشانم درا ئەوە یەک دنیا خەڵک کەوتە سەر ئیش ئافرەت ئافرەتەکانمان کە لە ماڵەوە بوون ئێستا پەیجی خۆیان هەیە و ئیشەکەن و. ئەوە چ مادەیەک بەکارئەهێنن بۆ؟ ناوی ئەلگیناتە ئەو مادەیە ئەلجیناتی پێ وترێ لێرە مادەیەکی تریش هەبوو ئەویش بۆم نەناردن ڤیدۆکەی چۆن بڵێن دەستت مستیلە و گرتۆتەوە گوارە و ڤیدۆ بۆ نەناردووینەوە ئاخر زۆر زۆرە ڤیدۆ و گوارە و ئەو شتانەم پێ دروست ئەکرد ئەویش ناوی ڕیسینە ئەوەش زۆر زۆر ئاسانە ڕیزن بەکارهێنانی پێم وابێ لێرەش ڕیزینیش ئێستا کۆمەڵێک ئەلبیناتیش خاتوونی هەیە لێرە دەستڕەنگین هەن لێرە ئەیکەن. بەڵێ ئەوەش زۆر زۆر ئێستا بۆ بە باو خەڵک ئیشی لەسەرەکا هەموویم بڵاو کردەوە بە قیاسات و هەموو شتێکیەوە ئیتر کۆمەڵە خانمی زۆر ئیسفادەی لێ کرد. چی زیاتر حەز ئەکەی کاری بەردەوامی تیا بکەی چونکە ئێستا وەکو باست کرد جیاوازە یەعنی ئەچی بۆ ئێکسسواراتی خانمان یەیتەوە بۆ جل و بەرگ کەرەستەکانی ناوماڵ زیاتر حەزەکەی زۆرتر لە کامیانە کار بکەیت؟ دیزاینی جل و بەرگ. جل و بەرگەکە. باسێکی ئەو جل و بەرگەی ئێستا ئەوەی کە لەبەری خۆتە چنینە بۆ کردوە باسێکی ئەوەمان بۆ بکە چۆن چۆنی دەستت بەمە کرد بەم کارە کرد؟ دورینەکەشی خۆتان ئەیکەن دورینەکەی یاخود تەنها خۆمان نیە کاری چنینەکەی خۆتان؟ دورینە من زۆرینەی جلەکان لە دەرەوە ئەهێنمەوە ئەنێرمەوە بەس دیزاینەکەی خەمە سەری یانی بۆی دروستەکەم بەڵام کۆمەڵێ خانممان هەیە لێرە ئیشەکانم بۆ ئەکەن توام بڵێم هاوڕێکی ڕەفیقمە هاوڕێکی ڕەفیق هاوڕێیەکمە ئیشەکان ئەکات چونکە بەڕاستی من دوورم یانی زۆر قورسە ئەم شتە بۆ من کە دوور بم و ئەو شتانەش بکەم ڕەنگەکان دیاری کەم یانی من سوپاسی هاوڕێم ئەکەم لێرەوە کە زۆر زۆر هاوکارمە زۆر جاری وا بوو چەنەها جارم ناردە دوکانێکە بەس لەبەری ڕەنگەکان هەڵبژێرێ ئەو ڕەنگانەی کە ئەمەوێ ئەو شتەکانم بۆ کەرەستەکان ئەکا. پولەکەکان لێرە هەموو ئەکڕیت؟ شتەکان لێرە من جلەکان بەس لێ نێرم و دیزاینەکەی بۆ دانێم و ئەوانەی خەنە سەری. ئا یەعنی خۆت چنینەکە ناکەیت بەس خۆشم چنین دیزاینەکە. خۆشم ئەیکەم چنین لێ بەس ئەوەیە مەجالی ئەوەم نیە دانیشم ئەو جلانە بچنم کە ئەها زۆر قورسن کات تێوێ بەڕاستی. لە ئارایشگاو هەبێ و ماشەڵا مناڵ و ئەم کارەش ماڵ و کارێکی قورسە. بەس یانی هەر ئەیکەم وەکو نمونەیەک پیشانیان ئەیەم ئەڵێم بەم شێوەیە ئەمەوێت زۆرینەی شتەکانم کردووە بەم شێوەیە ئەمەوێت ئەوانیش ئەیکەن لەبەرئەوەی هەموو شتەکانم هەیە لەوێش بۆ دیزاین و شتی. جلەکان جلی کوردی تیایە یاخود تەنها جلی. جلی کوردی؟ جلی کوردی تیایە؟ جلی کوردیش بە تەمام کەم زۆر حەزم ناکە لە جلی کوردیام چونکە زۆر جلی کوردی هەیە یانی چۆن بڵێین زۆر کەس هەیە ئەو شتە بکات با تۆزێ جیاواز بێت جلی دەرەوە بێت و ئەم شتانەی لەسەر بێت. زۆر باشە کارەکەو گەشت بە کوێ؟ چۆن؟ گەشت بە کوێ کارەکە؟ تەقریبەن زۆرینەم تەواو کردبوو خۆی لە ڕاستیا بەس. تەختیتەکەی مابوو ها؟ تەسەورەکەم. وردەکاری بڵێ. تەسەورەکەم تەواوە ئێستا. شانتانم. چەند گرنگە خاتوو ڕەند خانمان لە ماڵەوە کاتێک دەیانەوێت خۆیان دەستیان هەبێت لە دیزاین و دیکۆری شوێنیان، مەتبەخیان، ژووری میوانیان، نوستنیان ئەو کارەی کە خۆت بە دەستی خۆت ئەیکەی ئەیبینیتەوە چێژی جیاوازتر نییە لەوەی کە کارێک کڕیوتە داناوە حازری هەیە لە ماڵەکەیا؟ بەتەئکید من دایمەن ئەو قسەیەم کردووە شتێ بکە کە کەس نەیبێ شتێ مەچۆ شت بکڕە و منیش ئەتوانم پارەی پێ بەم لەوانەیە زۆرینەمان هەم یانی پارەیەکی وامان هەبێ کە بتوانین شازی شتی پێ بکەین بەس وەک وتم ئەتوانم شازترین شت بکەم بۆ ماڵەکەم بەس لەوە خۆشتر نییە تۆ شتێک بە دەستی خۆت دروستی کەیت و کەیکێک یەت پیشانی ئەڵێ من خۆم کردوومە ئیتر ها شانازیە نازانم من زۆر دڵخۆشە بم بەو شتە لەبەرئەوە بە خانمان ئەڵێم بێگومان دایمەن هەوڵمێن پارەتان پێ بچن شت بکڕن خۆت بیکە بێگومان ئەگەر تواناو هەیە خۆت شتەکە بکەی ئەوە زۆر زۆر خۆشترە وەک لەوەی تۆ پارەی پێ بیت و لە هەموو زۆرینەی ماڵەکانا بیبینی شتێ بکە کە نەبێت هەم لە جلوبەرگیشا شتێ بکەرە بەرێ کە نەبێت شەرت نیە تۆ ئەو جلانە بکڕی کە مارکەی و زۆر گرانە قەت جلی مارکەم نەکردۆتە بەرم و حەزیشم لێی نیە لەبەرئەوەی خەڵک ئەزانێ ئەو مارکەیە کەواتە بینراوە تۆ شتێ بکە کە نەبینرابێ ئەوە زۆر جوانە. باشە خاتوون باس لە واکێ ئەڵێ ئەمەوێ بچمە ئەم بوارەوە زیاتر یانی حەزت لە نەخش و جل و بەرگ و ئەمانەیە بیر لەوە نەکردۆتەوە مەسەڵەن خاو بیکەیتە براندێکی کوردی تایبەت بە خۆت؟ بەس ئێستا لە وڵاتان شتێکی تریش ئەکرێت ڕەنگە خۆشت زیاتر ئاگادار بی بۆ ئەم گوڵەبڕژەی کە خۆت کردووتە ئەمە هینی خۆتە پەنجەمۆری خۆتە تەواو ئەمە کۆپی ئەکرێ و بە ئامێر بۆ نمونە ئەگەر کەسێک چەند کەسێک لەمەی بوێت پێویست ناکە خاتوو ڕەنگ دانیشە بکات ئەمە کۆپی ئەکرێ یانی پلانت بۆ ئەوانەش داناوە شتێکی ئاوا بکەی یان نا؟ ئەزانی چۆنە ئەتوانم بڵێم لێرە ئەو شتە زۆر ئاسان ئەکرێ بۆ نمونە حەزیان لەمە بێ کۆپی کەن بەس بەڕاستی لە وڵاتانە زۆر زۆر چۆن بڵێن ئیشی دەستیان بەلاوە گرنگە یانی ئەگەر کۆپی بێ یانی لەوانە پارێکی زۆری پێ نێ بەس سوو بزان کە تۆ دروست کردووە پارێکی چاکیش تێنێ بەس بەداخەوە لێرە ئەو شتە نییە من حەزم لەوە نییە شت بە کۆپی کراوی چۆن بڵێن ئیستیراد کەم و بڵاوی کەمەوەم ناوێت خۆ بیکەی جوانترە تەسەورەکەم. دەست و چاو خۆش بۆ با هەر ئیشی براندەکە. بینین بۆ بزانین چی براندەکە. کردووە. ئەتوانی بیکەی بە براندێکی خۆت؟ من براندێکی حەز خۆم ئەکەی؟ هەیە وەکو وتم هی جلوبەرگەکەی ئەتوانم تێکەڵاوی ئەو شتانەی بکەم. زۆر باش باشە ئەتوانی ئێستا ئا ئەو پیشانی نووسەکە بینەرەکانیشمانی بەرزکەینەوە بەی؟ پیشانی بەین پیشانی بەین بزانین. بام فڵچە دنیا تێوەنەیە ئەمەش لە یەکەمەوە بۆی جوانتر ئەمە وەکو خاڵ ببینرێ بوو بەکاری هێنا. ئەمە بەڵێ بۆی کە بتوانرێ ساف بێ هەر جارێک ئەم ئیشانە بکەیت پێویستەکە شتێکی لە ژێرەوە بێ بۆی کە پیسی نەکات. ڕاستە. ئەمە وەکو وتم ئەبێ ئوتوو بکرێ بۆی کە ڕەنگەکەی پارچە قوماشێکی تری بەسەرەوە بێ ئینجا ئوتوو خامێکی بەڵێ. لەسەر خامێکی دانرێ و لەسەر ئوتوو بێ. بکرێ. زۆر زۆر جوانە زۆر زۆر جوانە جوانە. دەستەکانە خۆش بێ. زۆر سپاس. دەست و باش چاوت خۆش خاتوو باشە ڕەنگ. بزانم باسی ئەوەشی کرد ئاری مناڵێکیشی هەیە دەست ناگرێ یاخود حەزەکا ئەویش هەر لە ئێستەوە هەستەکەی کە دەستی ڕەسمی هەبێ داوای کۆمەڵێ بۆیە لە تۆ بکا لەگەڵ وێنە بکێشێ لەگەڵ یانی هەست بە هیچ بەهرەیەکەکەی لە مناڵەکەتا لە خۆتەوە نزیک بێ. من ژوورێکم هەیە تایبەت بە خۆم بەس ئەو شتانەی تیایە ئیتر ئەو شتانەی کە خۆم حەزمێتی ئیتر کە هەموو ڕۆژێک من لەو ژوورە کەوتووم کراوەتەوە بێگومان هەر کاتێ حەزی لێ بێ ئەچێ لەوێ شتەکە بەس زۆر بە دەگمەن دەستکاری شتەکانم ئەکا کە لێی نازانێ بەڵام بۆ ڕەسم و بۆمانە ئەویش زۆری حەز لێیە تۆ مناڵ وایە خۆی دروستیەکەی لەو ژینگەیا پەروەردە بێ کەواتە دڵنیام لەوەی کە ئەویش حەزی لەم شتانە ئەبێ دوو ڕۆژی کە چونکە ئەیبینێ بەردەوام ئەیبینێ ئەیبینێ من و باوکیشی ئیشی حەلاقی ئەکەین حەزی لەوەش ئەبێ دڵنیام لەوە بەڵام خۆی ئازادە چی هەڵەبژێرێ من حەزی لە چی بێ حەز کام شتانە بکا لەگەڵم لە زۆرینەی ڤیدۆکانیشا لەگەڵمایە ئەتوانێ بیکا دڵنیام خۆی تێکەڵاوی وەزعەکە بێ. لەشت ساغ بێ دەستەکانت دەست خۆش خۆش بێ. بێ و سەرکەوتوو بی و بە هیوای بەردەوامی و زۆر سوپاس. ئیشەڵا ئەم جارە کە هاتەوە بۆ چوارەمین جار باسی براندەکە ئەکەین براندێکی کوردی ئیشەڵا پەیدا ئیشەڵا بووە لە هەموو بواری نەخشی ڤیدیۆکانیشمان بۆ نیگاریشدا بنێرە. ئەو کاتەتان بەخێر. دەستەکانت زۆر خۆش سوپاس. بێ.